کوالێتیەکەیان چۆنە سیارەی سینی بەگشتی؟ کوالێتی چ کوالێتی کوالێتی چ کوالێ کوالێتی یعنی وەرە لەوەی زیاتر چ لەوەی زیاتر یعنی چ لێ بکە چ لێ یعنی لەوەی زیاتر چ یعنی چ یعنی بەسەکەوم ئێستا من بەسەکەوم کوالێت کاکە کابرا قسەی ڕاست ناکە ماری شکایە مار ماری شکایە وەڵا ماری شکایە خۆم قسەکی کردنێ نیە نامەوێ بازاری هیچ کەسە چی بشچێتن بەس ماری شکایە کاکە کابرا لە خەفەتی دیری خۆیتی قسەی دەکاتن ئێستا کڕۆلەی تورکیمان 2020 21 بە دووسی کرا ئێستا ئەوی ڕۆژێ 170 داتی شێز وەرەقە زەرەر لۆ کەس قسەی لەسەوەی ناکاتن برای من لۆ ئێمجێک پێشتر لە شەریکەی بە 170 بوو بە 180 بوو ئێستا 140 130 دەکات وەڵا سیارەی سینی بینیە دەرێ زەرەر دەکەی. کاک بڵند باشە بۆچی سیارەی سینی بە تایبەتیش MG بە ئامانج گیراوە؟ ئێجا وایە شێر هەر ڕەخنەی لێ دەگیرێ شێر هەر ڕیوی بە دوو دەکەویت تو قابیلە ڕەخنە ڕەخنە لە شتی باش نەگیرێتن یعنی هەندە شتی عەز ناکەم باش باس بکەم باش.